بیرەوەری خۆت ئەڵێن شێخ مەحمود وەختی خۆی هاتووەتە ئەم گوندە بەڵێ. باسێکمان بۆ بکە بیری یەت؟ بەڵێ. ئادێ باسێکم بۆ بکە. شێخ مەحمود بە ڕەحمەت بێ هاتووەتە ئەیرە. بەڵێ. لێرە لە ماڵ شێوخارە شەزینی بوو. بەڵێ بەڵێ. شەوەکەی لوێ بوو بەیانی هاتە خوارەوە لە دیوەخانەکە. بەڵێ. خەڵکی ئەم دیانە هەرچی ئەم دیانە هەبوو هاتبوون بۆ شەزینی بۆ سەر شێ مەحموو. بەڵێ. شێ مەحموو بە ڕەحمەت بێ پیاوێکی وەسەت بوو. کورتەک و شەواڵی لە بەرا بوو کورتەک و شەواڵ ئەو زەمانە وەک عالباتی وا بوو گشتی کەوا و سەڵتە و شڕ و مڕ بوو. بەڵێ. ئیستا ئیتر ئەو عالەمە هەمووی هاتبوو دەورەی شێخێدا. مناڵی شاتبوو ڕیزیان گرتبوو مناڵەکانی ڕیز کرد سەری ئەدەسی هاوردە سەریان و پرسیاری لێ کردن تۆ کوڕکێی تۆ کوڕکێی تۆ کوڕکێی جوابیانە دایەوە ئەجا زەلامەکان چوە پاڵ زەلامەکان شێوقارە شەزینی بە ڕەحمەت بێ پێشی کەوتبوو وتی ئەمە کوڕ حەمەی ساڵحەیە و ئەمە کوڕ ئەمین خواکەرەمە و ئەمە کوڕ حاجی حەمە ساڵح حەمە ئامینە و ئەمە کوڕ مەحموی غەنیە و ئاوا گشتیان پێشیان کەوتبوو هەتاکو گشتی تەواو کرد کە گشتی تەواو کرد ئەمجا لەوە دوا زەلامەکان گشتیان چوونە خزمەتی و ئەویش هەنێ هەنێ قسەی کرد بۆ ئەو عالەمە کەوا لە ناو یەکا رێک بن و لە ناو یەکا پیاوانە بن و ئا ئەو شتانە. وەڵا ماشەڵا بیرەوەری و باشە ئەڵێی باسی دوێنێ ئەکەی ئەوەنە جوان ئەیگێڕیتەوە. وەڵا گشتیم لە ئەڵێ لەبەر چاو هەر خۆی لەبەر چاومە.